با هۆی ناجێگیری نرخی دیناری عێراقی بەرامبەر بە دۆلاری ئەمریکی ماوەی زیاتر لە 8 مانگە کارەکانی دروستکردنی کارگەی ریسایکلین لە سنووری قەزای چەمچەماڵ بە شێوەیەکی سست بەڕێوە دەچێت. بە جۆرێک لەو ماوەیەدا بەڕێژەی تەنها لە سەدا 8 کارکردن لە پرۆژەکە ئەنجام دراوە و لا ئێستادا لە سەدا 54 کارەکانی پرۆژەکە تەواو کراوە. لە کاتێکدا دەبوو لە 187 پرۆژەکە تەواو بکرایە. هەر ئەمەش کاریگەری ڕاستەوخۆی لەسەر تەواوبوونی پرۆژەکە لەوادەی یاسایی خۆیدا دەبێت. ماوەی چەند ڕۆژێکیشا بە شێوەیەکی فەرمی کارکردن لە پرۆژەکەدا دەستی پێکردووەتەوە. بەهۆی کەرەنتینەکردن و هاتنی ڤایرۆسی کۆرۆنا و ئەو فترەی کە کەرەنتین بوو، ئەو فترەی ئیش نەکراوە هۆکارێک بوو لە هۆکارەکانی دواکەوتنی پرۆژەکە. پاش دەست بەکاربوونەوەمان دوای ئەو فترەیە ئیشێکی باش کرا لە پرۆژەکەی ئەو بە پێی بەرنامەی کار ئیشەکانمان کردووە، وەکو سەردانی پێشتریش هاتن ئاگادار بوون. پاش ئەو بەروارە لە 2020 قەیرانێکی تر تووشی پرۆژەکان بوو، بەعام نەکرد پرۆژەکانی ئێمەی هەموو پرۆژەکان، ئەویش بەرزبوونەوەی نرخی دۆلار بۆ بەرامبەر بە دینار، تایبەت بۆ پرۆژانەی کە گرێبەستەکانیان بە دینار کراوە، کاریگریێکی زۆری کردە سەر ڕەوشی پرۆژەکان، بەرزبوونەوەی نرخی کاڵا و شتومەک، دەستی کار، ئامێر و ئەوانەی کە لە بازار ئیشی پێدەکرێت. بە جۆرەی زانیاریەکانی پەیام، تەنها لە گۆڕینی ئەو بڕەپارەی مانگانە حکوومەت بە کۆمپانیای سەرپەرشتیاری پرۆژەکەی دەدات، کۆمپانیای ناوبراوەڕی 50,000 دۆلار زیانی بەردەکەوێت. بە تەواوبوونی پرۆژەکە و دەست بەکاربوونی کارگەکە، هەلی کار بۆ زیاتر لە 500 هاوڵاتی سنوورەکە دەڕەخسێت. سەرۆکی شارەوانی چەمچەماڵیش دەڵێت بە وردی چاودێری تەواوکردنی پرۆژەکە دەکەین. ئەو پرۆژەیەکی کە لە پرۆژە ستراتیجیەکان لە چەند ڕوویەکەوە گرنگیەکی زۆری بۆ سنووری قەزای چەمچەماڵە بێ، ئێمە بە بەردەوامی چاودێری پرۆژەکەکەین لە ڕێی نوێنەرەکانمانەوە لە ڕێی ئەندەزێرانی سەرپەرشتیاری پرۆژەکەەوە، وە خۆشمان بەردەوام لە متابەعەیان لە ڕێگەی ئەنجومەنی محافزەوە بەڕێبرایەتی گشتی شارەوانیەکان، وەزارەتی شارەوانی تاشیل لەوە کەینەوە کە ئەو سلفانە زوو سەرف بکرێت بۆ ئەوەی بتوانین پرۆژەکە لە کاتی خۆیان یان لە ئایندەیەکی نزیکا تەواو بکرێت. تا ئێستا ئێمە هیچ بڕارێکمان لەو بارەیەوە بەدەست نەگەیشتووە. پرۆژەی دروستکردنی کارگەی جیاکردنەوە و چارەسەرکردنی خۆڵ و خاشە کە بە ڕیسایکلین ناو دەبرێت لەسەر ڕووبەری 32 زەوی لە نێوان قەزای چەمچەماڵ و ناحیەی تەچێدا دروست دەکرێت. لە سەرەتای مانگی یەکی ساڵی 2019دا دەستکراوە بە کارکردن تیایدا و بڕیار بوو لە سەرەتای مانگی یەکی ساڵی داهاتوو سەرجەمکارەکانی تەواو بکرێت. بڕی 12,787,200,000 دیناری بۆ تەرخان کراوە. بڕیاریشا کۆمپانیای ئیگەرەسمانی ئەڵمانی ئامێرەکانی کارگەکە دابین بکات. توانای کارگەکەش جیاکردنەوەی 500 تەن خۆڵ و خاشاک دەبێت لە 16 کاتژمێردا. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.